لە بەغداوە بەرە و پارێزگای مووسنە لە باشووری عراق بەڕێککەوتین بۆ ئەوەی بەدواداچوونی سێ گۆڕی بە کۆمەڵی سەردەمی ئەنفالەکان بکەین کە ڕژێمی پێشوو زیندە چاڵیان کرد بوو. شاندێکی وەزارەتی شەهیدانی هەرمی کوردستانیش ئامادەی بەدواداچوونی پشکنینەکان بوون. ئەدی ریفات کاتێ ئەم ڕووفاتانە پشکنی وردیان لەسەر بکرێ، پێویستی بە زانیاری و پسپۆری هەیە و خاوەنی ئەزمموی ئەم بابەتەش لە بەغداوە ئامادەن، هەروە پەیوەندیشمان لەگەڵ هەرێمدا هەیە و چەندتیمێکیش ئامادە دەبن. بۆ پشت ڕاستکردنەوەی ڕاستیەکان بەرەو بیابانەکانی سەماوە بەڕێ کەوتین کە نزیکەی کاژێرێکی خایاند، بیابانێکی چۆڵ و هەواڵێکی زۆر کە باسی کارەساتێکی پێش 31 ساڵ دەکا. چواردەوری گردی بەرزە تەختایەکی دەستنیشان کردووە بۆی سەوتی فیشەکانی زۆر نەڕات 100 کیلومتر 100 زیاتر کیلومتر لە ساماوە دوورە. لە سێ شوێن ئەم کوردەی ئێمە هێناوە ئەلێرە ئەنفالی کردوون، زیندە بە چاڵی کردوون. بە پێی لێکۆڵینەوە و زانیاریەکان پاش دەژنی ڕەمەزان تیمی پسپۆرانی هەڵدانی گۆڕە بە کۆمەڵەکان دەست بەکار دەبن بۆ ئەوەی ڕووفاتی نزیکەی 600 ئەنفالکراوەکان بۆ هەرێمی کوردستان بگواستنەوە. 31 ساڵ بەر لە ئێستا ئەم کارەساتە ڕوویداوە و ئەمڕۆ کەسوکاری ئەنفالکراوەکانی بیابانی عەرعەر چاوەڕێی ئەنجامی لێکۆڵینەوەکانن بۆ ئەوەی شەهیدەکانیان بگوازنەوە و ڕوحیان بە خاچی وڵات شاد بکەنەوە. لە بیابانەکانی سەماوە نزار عەبدوڵڵا، دەنگی ئەمریکا.